جاران بیرتە بیرتە جاران تەعزیەی جاران بە جلی کوردیەوە ئەچوون چەند جوان بوون ئاوا دەستکیانیان بەسەریانە بەسەر جا تۆش نا نا بابە بای ئەو شتانە نەماوە عەبا جلی ئەی ئیسا من چی بکەم من من چۆن بچم بۆ ئەبێ تەعزیەکە ئاخر مۆدێل جلی فاخر باشە تۆ وەسفێکی ئەو تەعزیەم بۆ بکە ئەبێ بزانم ئەبێ بزانم چۆنە تۆ چ چۆنە سەیر کە ئێستا هەڵەسم بۆ دەکەم چی ئەکەی ئەبێ تەعزیەکەش بۆ باس دەکەم ئێ بۆش باس دەکەم چی لەبەرکەی بۆ تەعزیەکە ئاها تۆ گوێ بگرە دەستە بگرم نا قاچم زۆر ئێشێ دوو سێ دەی. ڕۆژە ئەی چی بکەم ئەو هینا چی هیچ مەکە چی تۆ لەبەر؟ دانیشە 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 تۆ دانیشە بامەشە بۆ چاکەم دانیشە دەی ئێ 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 والله ئەمە ئاوا ئێ ئاه، ئێ خوا با زۆپاکەش بێنمە لای خۆمەوە زۆر بسەرمایە ئاه. ئەم مۆبایلش با بخەمە ئەیۆ تەلەفۆنم بۆ ئیشەکە بکەنەوە تۆ ئیزعاجم بکەن لایک چیش ناکە دێ ئێ ئاه واز بێنە نەوتی کەم تیا سەیر کە بێ ئاه، ئەمە تەعزیەکەیە ئێ ئێ دە دانیشە تۆ ئێ دێ ئەو دانیشتە ئەمە تەعزیەکەیە ئێ با میکرۆفۆنەکەش بگرم بە دەستەوە ئەمە ئەکە ئەو کەسەی قورئان ئەخوێنێ ئێ ژنە پیاوە ئا. تکایە ژنان بێدەنگ بن تکایە ژنان بێدەنگ بن مەگرین مەرگرین بۆ مردۆکە خراپە کێ ئاڵتونێکی لێون بووە با بێبزانە ناونیشانی ئاڵتونەکەمان باتێ بێینەوە ئا سەیارەی ڕەقەم 225 111 85 95 با بڕوا لۆ بەردەمی لۆریەکی گرتووە بێتە دەرەوە تکایە گەلایشخان کێ مێردەکەی هاتۆ بە شوێنیا الفاتحە ئەمە تەعزی ژنانە ئێ ئەی ئەی چۆن ئەی ئەی من چۆن چی لەبەرکەم چۆن بچمە تەعزیەکەوە ئاخر خۆ بێ خۆمی بۆ ئیتر حازر هەموو ئەگرین و ئێ ئەو ئێ ئێ شتانە و ئێ ئیتر یەکێ لاوێنێتەوە ساحب تەعزیە و ئا، ئیتر زای چۆنە لایەنەوە چۆن ئۆی ڕۆڵە گیان بە قوربانی ئەو قەبرە بم بە قوربانی بە مەڵی سنووکە ئۆف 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 ئۆف. ئینجا بورێتەوە کە بورا یەکسەر ئەڵێ تکایە ئەمبوڵاسێ بانکەن ئەمبوڵاسێ بانکە من وەحدەم پێ نییە کێ وەحدەی پێ ئەمبوڵاسێ بانکە ئەو ژنە بورایەوە ڕەحمەتی خواتان لەوێ ژنە بورایەوە ئەرێ قسە بەسە ژنان ئەرێ قسە بەسە ژنان ئەو هەموو هەرای تیایە ئەی چی ئەڵێ گوێ لە قورعان بگرن کەس گوێ ناگرێ ئەمی قسەکە ئا خۆ ڕاست دەکا خۆ ڕاست دەکا ئەو کەسی قورئان نەخوێنێ ڕاست دەکا. ئەی باشە بەیان من بچم بۆ تەعزیەکە بەخوا من گریانم نایە من گریانم نایە من چۆن بگریم چی؟ ئەها ئەگەر ساحێب تەعزیە لە خۆی یابوو بینی و ئەمانەی برینار بووە و ئەگری و شین و شەپۆڕەکە ئێ تۆش بگری ئێ شتێک بکە ها هەزێ بخەرە سەر خۆت وا بکە ئیتر ئەزانن ئەی چی ئێ ئەگەر ساحێب تەعزیە بێدەنگ و بێسەنگ بوو بێدەنگ و بێسەنگ بڕۆ لە شوێنێکا دانیش ئەی خۆی لە دینی ئیسلامیشا ئەڵێن من خوێنومەتەوانێ و باس کراوە ئەڵێن نابێت لە تەعزیە لە خۆت بیت و ئاشیوەن و گریان و بە بێدەنگی بگری و تەواو گوناحە بۆ مردۆکە تەعزیە نییە بەس لە ئیسلاما تەعزیە نییە ئەمە ئیستا ئەمە تازە بابەتە بەخوا جارانیش خۆ تەعزیە هەبوو وەڵڵاهی بەس جاران زۆر زۆر خراپترێک بوو ئەزانی ئیتر لە خۆیانەیەوە ها ئەمە چیانە کرد چی زاواڕۆی و نازانم چی ئەو شتانەیانە کرد لە خۆیانیا دەم و چاویان قوڕیان پڕ بوو لە لەسەری هەیوە شێر ئا هەیوە شێریانە کرد ئا ئا ئەی باشە ئێستا من چی بکەم دەی دە گوێ پێم بڵێ بگرە گوێ بگرە بەیان ئا کە بچمە ژوورەوە جلێکی چۆن ڕاقی فاخر چی جلی ڕاقی جلی ڕاقی ئابێ لەبەرتا جا من ئەوە لە کوێ پەیا بکەم چۆن لە کوێ پەیاکەی ئەبێ پەیای کەی ئەزانی چۆ بۆ کوێ بۆ کوێ بۆ با ئەمە دانێن ئێ بچۆ بۆ مۆڵەکان ئێ ئەمەی نووسراوە لە سا 80 و لە سا 90 و لە سا 20 و لە سا 50. داشکانیانێ بڕۆ قاتێکی ڕەش بکڕە و لەبەری کە. ئەی ئەی دوای ئەوە؟ ئەی دوای ئەوەش بچۆ بۆ ساڵۆن بڵێ تەنکەیەکی تەعزیەم بۆ بکەن هی پرسە. یەعنی ئەوەش هەیە؟ یەعنی بێ میکیاجی تەعزیە بکەم؟ ئای تەنکەی تەعزیەی پێ ئەڵێن. ئینجا دوای ئەوە بچۆ ئاڵتون بکە بە خۆت. ئاڵتون؟ جا من ئاڵتونم لە کوێوە بوو؟ بڕۆ قەرزی کە. بڕۆ پەیای کە. ئەمە هەر بۆ تەعزیەکە؟ موهیم ئەوەیە پێتەوە بێ بۆی کە لەوێ ڕۆیشتی پێو نەڵێن ئێ ڕۆن سەر سواڵکەرە چی هاتوو بۆم تەعزیە ئەڵێ سڵقی ڕووتە هیچی پێوە نییە ئینجا چۆنیش ئەچیتە ژوورێ بۆ ئەوە شێوازی هەیە؟ ئای چۆن سەیرم کە ها. ئەمە سەر دەرگای هۆڵەکەیە شەش کەس لەم بەر شەش گەڵ چیتە چۆنە ڕۆی سەرە بۆ سەرەوە سنگ بەرزەکەی تۆ قاچێ جا ئەچیتە لای جا نە پێ ئەشکەنی و نە ئەشگریت قەلەقیان کە بەحەق بە ئاڕێک بڕۆ وابزانە بۆ عاریزە ئەزیاچی دوای ئەوەش ئەچیتە لای یەکێکی فاخرە و دانیش نەچیتە لای ئەوانەی چەنە ئەیەن زۆر و قسە ئەکەن زۆر و جلی ناشرینیان لەبەرە. ناشرینیان لەبەراڵی سڵقی ڕووتن تێگەیشتی؟ بەیان ئاواهیە تازێ ئەی چۆن؟ ئەی بۆ جاران وا نەبوو جاران لە ئا ئا بۆیان باس کردوم جاران لە گەڕەکەکەیا یەکێ تەعزیەی هەبوایەتر گەڕەک هەمووی لەگەڵی هەبوو لە ماڵێکی تر چێشت و نان دروست دەکرا سێ ڕۆژ تەعزیەیان ئەکرد بەڵام قەرەباڵغێکی زۆر زۆر بوو شەو و ڕۆژ ئەو دەرودراوسێ و خزم و دۆست و ئەحبابەکان لەوی ئەمانەوە بەڵام زۆر بە دڵسۆزی ئیشەکانیان دەکرد زۆر زۆر بە ئوسوڵ بیریشمە پارەیان بۆ ساحێب تەعزیەش کۆ کردەوە گەڕەک گەڕەک و خزم و کەسوکار ئینجا ئیتر ئەو ماڵە پاک و تەمیزە کرا و لە عەرزا جێگا داخرا دۆشەک لەم سەر بۆ ئەو سەر و ئیتر فەرش داخرا و دائەنیشتن بەسەر چاشیانە گێڕا چێشتەکەشیان دێ ناو هەر برنج و شتێکی سادە بوو ئارە وەڵا هەر ئەوە بوو ئیتر دوای سێ ڕۆژەکە تەواوە بوو دوای ئەچوون بۆ سەرقەبران و هەریەکە و بۆ ماڵی خۆی بەڵام بەڵام هەندێ ماڵیش هەبوو هەتا چ لە ئەمانەوە ئیتر ئەوە چی؟ بۆچی تەواو نەبوو؟ نەگبەت ئێستە 2018 یە تەکنەلۆجیا ئەوە تۆ مێشکە نییە خۆ ساڵان نییە کەس حەمامی داناگیرسان وەڵا دراوسێکەمان یەکێکی مردوو هەموو خۆی هەڵەکڕان و سەری یەک وەقەڕۆنی پێوە بوو سەکەی بەسەوە بەلای منەوە بەسەوە بەلای منەوە باش نییە چڵ ڕۆژ تەلەفیزۆن داناگیسا مناڵەکان دامانەوە و گوناح بوو سەی نا من ئەوەیان بە باش نازانم لەبەرەوەی ساحب ساحب تەعزیەکە نییە ئەبێ پاک و تەمیز بێ ئەبێ خۆی بشوا جلێکی مڕەتەب لەبەرکە بەڵام نەک وەکو ئەوی کە تۆ باسەکەی بچی بۆ تەعزیە بچی بۆ تەعزیە ئەبێ ئاخر مۆدێل خۆ بگۆڕێ وە چییە؟ ئەی باسی فەیسبوک چی فەیسبوک؟ ئەی ئەیخەنە ناو فەیسبوکیشەوە تەعزیە چی؟ ڕاستەوخۆ تەعزیە ژنانیش؟ ئای چۆن هۆڵی تایبەتیان هەیە هۆڵی تایبەتیان هەیە لە تەعزیە هۆڵ؟ ئەی چی ئەبێ لافیتەکەی ئەم شتە بێ تۆ زانی فلێکس فلێکس ئەی چی ئاخ فەقی چێژلێنەری خاسیان هەیە پێشانگای خاسیان هەیە لافیتەی خاسیان هەیە ساری خاسیان هەیە یەکێکی خاسیشیان هەیە بەس لە فەیسبووکە پەخشی ڕاستەوخۆیان بۆکە فەقی ئەی خواردن چیەکەن ئەی خواردن چیە خواردن ئێستا باوی شلەو ملە نەما شلەو ملە چی فەقیر کەباب کەباب ئەوەی کە دەستت چەورە تخوا دە بەسە دە بەسە جاوە جاوە تەعزیە دوو دەفتەر دۆلارەکەوێ جا تەعزیە هەیە سێ دەفتەر دۆلاری تێچووە فەقیر. نەگبەتە و مردووە واللە واللەی بە زیمێتی لەوانەیە دەفتەرێکیشی نەبووبێ داماوە جا. ئەی وایە ئەی چی نەیبووە هەیە ساحێبی هەیە مەسرەفی تەعزیە کات و دوای ئەوە زانی چیەکە دوای ئەوە زانی چیەکە دوای چێ لیستێ پڕەکاتەوە بە کەسوکاری ئەڵێ وەرن لێی منەو تەعزیە من بردومە بەڕێوە پێش ئەوەش پارەی بۆ کۆکەیتەوە ئەڵێ. جاری وامان لێ نەهاتووە پارە هین بکەین پارە کۆکەینەوە ئا نا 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 دوایش نا دەچێ پارەکانت لێ سەنێتەوە. نا بەیان گیان نە بەیان گیان بەخوا من وەسیەتەکەم. بۆ کوێ؟ وەسیەتەکەم کە بۆ چی؟ نەخۆش کەوتم ئێ. بمبەن بۆ هیندستان. تم پەندا هەیە لە بۆ کوێ چی بۆ کدا هندستان؟ هەیە هەیە یانی من ئەچم لەوێ لەوێ بمرم زۆر باشێکە ئەزانی بۆ؟ ئا. مردوەکان ئەوێ ئەیان سوتێنن. ئێ. خۆڵەمێشەکەی ئەخەنە شوشەیەکەوانێ و هەڵێنە ناو بەحرەکەوە تەواو ئیتر ئەوەی بۆ چییە؟ دوو مەسرەفا هەیە چی لە مستەفا هەیە؟ هندستانا هەیە ئەوە تۆ تێک چووی. بۆچی؟ هندستانی چی؟ شێت وێت ئەوە بێ بە دوو مەسرەف لێوە مەسرەفێ و هێننەوە بابە لێرەش ئەبێ مەسرەف مەمهێنن بکەن. مەمهێننەوە ها لەوێ مرم باشێکە و نەجات بم ئەمە ئەمیتا چیەوە هەموو پاپاجانەو مەسرەفە لێچێ. ئەڕۆ من لە ژیانی خۆما ملیۆنێکم نییە ئەم هەموو مەسرەف کە وەڵا بابە گیان من ڕازی نیم بەو شتانە. وەڵا منیش وەسێتم کردووە ئەوەی بە زیندوویی نەیەتە ماڵم ئێ بە مردووی نانێرێت بەخوا لە قەبرەکە بۆ ئێمە دەرە. وەڵا دەست خۆش بێ وەڵا دەست خۆش بێ. وەڵا دەست ئێمە بین قاقای کوژم و ڕوت ئەیخەمە ناوینەکەوە. لەگەڵ خۆتای بخە ناو ئا قەبرەکەوە لا وەڵا چۆ. دەست خۆش بێ. من خەریکە دڵم دە شەقە با باشە ئەزانی دەی زان حەل چیە لای تۆ وە ئەمەنە دیفاعەکەی دەی. جوان گوێم بگرە دەی. گیان گیان من من ئەوانەی کە تۆ باسەکە خەریک مێشکمە تەقێ. دەی دەی. مەعقول نییە ساڵۆن و جلی فاخر و هۆڵ و لولە کەباب و ئەمە چییە ئەم شتانە عەیبە. چۆن؟ من بەڕای من پێشنیارەکەم. دەی. ئەبێ بەرزیش کرێتەوانە بۆ وەزارەتی ئەوقاف. نە بابە. ئا ئەوان ئاستە ئیمزای گۆ لەسەر. لێگرن جوان بە قسە ئا دەکەن. ئا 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 ئەبێ ئە ئەی ئا. بۆ بە قسەم ناکەن ئینجا لەبەر مەسڵەحەتی میللەتە لەبەر تخوا یەک دەقە مەسڵەحەتی تۆیە. بە یارمەتیەوە بەم بۆ وەزیری ئەوقاف. با تۆ ئیمزام تخوا بۆ گاڵتەم بکەن. پێ دە مەکە. بڕۆ تخوا. دە بڕۆ تۆ کێ گوێ بڕۆ. لە قسەی تۆ ئەگرێ. دە تۆ گوێ بگرە. کێ ناسێ تۆ؟ وەڵا مناسم من بچم بۆ ئەوقاف من قەناعەتیان پێ یەکەم. وەڵا من من تەعزیەی تەعزیەی ئاو ئاو چی؟ ئاو فاخر نەبێ ناچم. ئەمە تۆ هەم هەم بوون بە چاولێکەری ئەو لاسایی ئەوە کات ئەو لاسایی جا کە لە تەعزیەشا گوێ بگرە کە لە تەعزیەشا دانیشتی دەم ئاوا لێ نەکەیت و پێو بڵێن ئەوە مردۆکەیە ئەبێ قسە بکەی تێگەیشتی قسەی چۆن چی بکەی چۆنی ئاخر لە تەعزیە قسەی چی چۆن بکەی چۆنی قساکە یەکسەر چیتە لە بڵێ ئەو سەڵتەیە بە چەند کڕیوە ئەوە لە کوێ کڕیتە ئا ئێوە برنجی سامانتان هەیە؟ ئەی باشە چۆن لێ ئەندرێ زەحمەت نەبێ؟ ئا وەڵا من لولاق ئەکڕم لە بازاڕ و یەکسەر ئەیخەمە ناو نۆکەکە و ئەیخەمە بوخارە و ئەیخۆین. وەش. ئا ئەبێ وا قسە بکەی. وەیش وەیش ئەو هەموو مەوزوعە باشانە لە تەعزیە ئەکرێتەوە دە گوێ بگرە من پێشنیارەکەم ئەوە لێرەشەوە باسی ئەکەم قسەم پێ مەبڕە یەکەم شت گوێ بگرە یەکەم شت تەعزیە نابێ لە هۆڵا بێت یا لە ژێر خێمەیە یا لە مزگەوت ئەمە تەعزیەی ژنان ئا یا هۆڵە تایبەتەکانی ژنان ئەوە بەسە ئەوە لەگەڵ ئەوە شا پێشنیارەکەم چەند هۆڵێکی تر بکرێتەوانێ بۆی ئەو ماڵانە بەخۆ شوێنیان نییە کاول بۆ تا ساڵێک هەر قەرزەیەنەوانێ ماڵەکان هەمووی وێران بووە ئەمە یەکەم دووهەمیش دوو لافیتە ئەنووسرێ هەل لە پاچە خێمینێک خامێک ئەنووسێت لەبەر دەمی ماڵە تەعزیەکەیە لای خێمەکەوە دووهەمیشیان لای مزگەوتەکەوە خواردنیش لە ئاو زیاتر هیچ شتێکی تر ناگێڕێ چاچیە ئەمە چیم هەموو خواردنە مەسرەفە سێهەمیش سێهەمیش لە دوای ئەو دوو ڕۆژە ئا ئەوەشم لە بیر چوو تەعزیە بێ بە دوو ڕۆژ یەک ڕۆژەکە وەڵڵاهی هەندێک هەیە فریا ناکەێ فریای تەعزیەکە ناکەێ مەجبورە بچێ بۆ ماڵەوە ئەگەر ببێ بە دوو ڕۆژ یەکەم ڕۆژ نەیزانیوە دووهەم ڕۆژ ئەچێ بۆ تەعزیەکە دوای تەعزیە نەچنەوە بۆ ماڵەکە بەسە وازیان لێ بێنن سێ ڕۆژە و چلە و ساڵانە ئەمانە بێنن ئەمە چییە دوای ئەوە ئەم هینە ئەوەی کە چی 20 25 بەرێ و تەواو هەزار ئەوەی بەرێ و تەواو ئەمە تازەیە بابە گیان ئەمە چییە ماڵ کاولەکەن ماڵ کاولەکەن خاوەن تەعزیەکە مردووەکەشی مردووە و خۆشی لە ناوەچێت بەخوا لە تاو ئەمانە ئەو ڕاکا بەلای خێمەکەیە ئەو ڕاکا بەلای هۆڵەکە بێ هۆڵەکە ئاوا بێت و سیفاتی ئاواهی بێ دەی مەلا بانکە. قورئانە خوێنێ ئەوە بانکە جل و بەرگ بێ واه وەنیە بەیان گیان هایتە سەر ڕاکەی من ها بابە گیان ئەگەر ئەو قورئان خوێندنەکەش نەبوو تەواو تەجیلێک داگەسێن هەزار قورئان خوێشی خۆشمان هەیە عەبدولباسط هەیە بەخوا من حەزم لە دەنگی ئەوە. خوا خوا نەخواستە خوا نەخواستە خوا نەخواستە تەعزیەم ببێ ئەو نوعە کەسانە خۆیان بکەن بە ژوورا بە قژیان کەنە دەری. ئەرەوەڵا قەناعەتت کرد بە قسەکانم؟ خەڵکم بینیوە بە مکیاجەوەیە. قەناعەتت کرد بە قسەکەم؟ ئەی چۆن قەناعەتەکەم؟ ئا شتێکیشم بیر کەوتەوە. چی؟ ئەچن فێری ئەمە بوون ئەوەی قورئان ئەخوێنێ ڕەحمەتی خواتان لێبێ ڕۆژی شەممان ماڵی ساحێب تەعزیە هەچ کەسێ نەچووە بچێ بۆ ئەوێ هەموو شەمێ سەلام عەلێ عەلەیکە سەلام بۆ؟ ئەبێ ڕاکەی چا بێنی قاوە بێنی ئەم هەموو مەسرەفە وەرە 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 تۆ ڕاوەستە جا ئەمە چیمان کرد بەچی؟ ئەو ژنە وتی خۆم تەعزیەم بۆ لێم قەوماوە چییە؟ کەچی مێردەکەی ئیشارەتی بۆ کرد وتی چا لێنێ دەوەرە لێو قەومە دانیشی چاش لێنێ دەوەرە وەرە لێو قەوماوە مردوو لێ مردوو بەیان گیان خۆ هاتیتە سەڕاکەی من یعنی بەسە بەسە یعنی وەڵی گوناحە و ساحب تەعزیە گوناحە جاران ئەو بیرم کەوتەوە جاران خەڵک ئەوی سەری شمەڕوا و ماڵی شمەڕوا ئەچوون وەڵا ئیستا وایە. بەخوا ئەو کاتە دزیشیان نەکرد ئاڵتونی ساحێب ماڵیان نەدزی پارەیان نەدزی چونکە تەعزیەکە لە ماڵا بوو بابە ئێستا ئەم گیان خێمەیە زۆر بەیان باشە گیان وەڵا خۆ ئەم جاران ئەوەش هەبوو ئەوە کە هاتم بۆ ساحێب تەعزیەکە هاتم بۆ تەعزیەکە فەردە برنجیان ئەهێنا ڕۆنیان ئەهێنا شتیان ئەهێنا ئێ قەیناکە ئەوانەش نەماوە بەڵام ئەبێ ئەو مەسرەف بکا. بەیان گیان پێشنیارەکانم بەدڵ بوو؟ وەڵای بەدڵم بوو خەریکە قەناعەتەکەم ئەبێ قەناعەت کە ئەبێ بیگۆڕی تۆزێ کردم تەواو دەوە واز بێنە تەواو تر شەرت بێ شەرت بێ لە قسە و دەرنەچم بەیان خوا ئاگای لێ ئەبێ ئێمە لە خۆمانەوە دەست پێ بکەین باشە. واز لە چاولێکەری بێنە بەسە کە تەواو بەسە ئێمە خۆمان خوا نەخوازە خوا بۆ ڕۆژە نەکا ئەگەر تەعزیەمان بوو ئابەو شێوەیەکی ئیتر خەڵک عەیبە ئەدۆزێتەوە گلەییە کا کەیفی خۆیەتی ئەیانکەینە دەرەوە ئەی چی ئەی دوو جار نا نا قەی ناکە وا دانیشتون با تەعلیقیش بن با قسەیەکیش بکەن موهیم ئەوەی ئێمە ئیشی خۆمان کردوە بە ڕێک و پێکی. چی با خەڵک لە ئێمەوە فێر بێ بەیان گیان جا هینیشە ئەو ڕووبارەش گوناحە با بچین تۆزە نەسیحەتیان بکەین با قوڕ نەگرنەوە بۆیان قوڕ بەسەرە نەخۆشە مەسرەفی دنیاشەکەن و دوای ئەوەش جا بەخوا خەڵک لە تەعزیە بینم هەر نوکەیەکی بە ڤایبەریش نایکا بۆ نەخۆشەکە کەچی ئەچێ خۆ قیتە بێت و خۆی کا بە ساحێب تەعزیە و خۆێ نوێنێ لە تەعزیەکە ئەی چی هەر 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 بۆی خەڵک بیبینێت ئەی چی ئێمە بۆ خەڵک دەژین واز بێنە دێت خوا با بچین ئیسراحەتێ بکەین بچین لە مطبخەکە با بچین بۆ مطبخ شتێک شتێک دروست بکەین دێ زۆپاکەش بێنە بۆ ئەوێ لێ نییە ساردە وەڵا ئەوێش دەوازی لێ بێ با تۆزێ گەرم بێ باشە دەی دە باشە دە باشە هیچی لێ نەما تەواو. ئێستا نووسراوە هیوادارم بیبینن پەیوەندیمان پێوەکەن لەسەر تەوەری بەرنامەکە قسەمان لەگەڵا بکەن ڕا و پێشنیاری خۆتان بە ئێمە بڵێن هیوادارم هیوادارم پرسیارەکانتان ڕاو بۆچوونەکانتان لەسەر تەوەرەکە بێت. خۆشەویستان دووبارە خۆشحاڵە بین ئەبینەوە میوانی ماڵەکانتان هیوادارین هەموو ماڵەکانتان پڕ بێ لە خۆشەویستی و پێکەنین و خەندە بەڕێزان میوانی ئەم شەومان هونەرمەندی ئەستێرەی دراما و شانۆ و سینەما هونەرمەندی بەڕێز کاک قادر جەلال. یاخوا بەخێر بێی کاک یاخوا قادر بەخێر گیان بێی کاک سەرچاوم قادر. هاتی بۆ ماڵەکەمان زۆر سپاستان دەکەم. سەرچاوم بەخێر بێی بەخێر یاخوا بێی کاک قادر زۆر سپاس دادە جان. خۆشەویستی سپاستان دەکەم. بەڕێزی بەڕێزم. ئێ کاک قایەر یاخوا بەخێر بێی ڕاحەکە من بەخێر سپاستان بێی دەکەم سەرچاو. بەرنامەکەتان جێی سەرنجی بینەرە سپاس لەبەرئەوەی دەکەین. شتەکانتان باسی ژیانی ڕۆژانەی خەڵکەکە بەڵێ. هیوادارم زیاتر برەی پێ بەن بۆی کە زیاتر سەرنجی خەڵک ڕاکێشێ. ئێوە خۆتان خۆشەویستن لە ناو کۆمەڵگایا زۆر بەهۆی سوپاست ئەوەی کە دەکەین. ئەکتەری جەنابیشی بەڕێز و هەروا. بەتوانان. ئەبێ بەرنامەکەشتان بەپێز و جوان بێ. دایمە ئیختیاری بەرنامەیە بکەن کە زیاتر خەڵکی پێوە سەرقاڵە. هیوای سەرکەوتنی بەردەوامیتان بۆ خۆز. سپاست دەکەین کاک قایەر نواندنەکەمان تەمسیلەکەمان تەوەرەکەمان چۆن بوو بەلاتەوە؟ شتێکی زۆر جوان بوو من چێژم لێ بینی بەڕاستی ئەوەی کە ئەیبینین ئێمە ئەمە یەکێکە لە دیاردەکانی لە ناو کۆمەڵگای ئێمە هەیە بە زۆری زیاتر لە ناو ژنانە لە کاتی پرسەیە کە ئەیبینین بەڵام حەتمەن بە پێی پێشکەوتنی کۆمەڵگا ئەو شتانە داب و نەریتەکانیش گۆڕانکاری بەسەرایەت من هەنێ نمونەم لەبەر چاوە جارێکیان لە پرسەیەکە سەیری ژنێکمە کرد ئەمگە قژی ڕنیەوە دوای لە دەستی ئاڵان هەر ئەی ئەوەی ئەنی ئەمەگەی لە خۆی ئا دەربڕینی ئیحساسەکەی ناهەقی نییە مەسەلەن زۆر دڵی گەرمە بەڵام هەق نییە بەو شێوەی ئینسان وا خۆی وێران بکات. لەو کاتەش ئاگاشی لە خۆشی نییە بۆیە. قژی لە دەستی ئاڵان دوایی زەلامێک ئەبێ یەکێ فریای بکەوێ. بۆ ئەکا وتم ئاخر ئەو قژەیە کە دوایی کێشتن ئەگەر زۆر نەبێ لێیەن ئەڵێن تۆ کەم لە خۆت داوە. کاک قایەر قەت سوتفەی شتی وات کردووە بچیتە تەعزێی ژنانەوە و کەسێک ئاوا لە خۆی بکا یعنی ئەمە نمونەیە تۆ هێناتەوە کەسێک ئاوای لە خۆ بکا و یعنی تۆ دەسی بگری و یا پیاوەکان بێن دەسی بگرن. ئەزانی چۆنە یەک یەک دیاردەی کەش هەیە لە ناو ژنانا من ڕێزم هەیە بۆتان تەبعەن ئەوە ڕەنگە شتێکی زۆر بڵێین عەیبە نییە بەڵام تێگەڕژێنە ناو شوێنێکەوە ڕەنگە ئەو ژنەی کە لە خۆیە لێوە بە قولابی ماسیش نەیگەیتێ بەس ئەوانی تەنیشتی ڕەنگە بتوانن شتێ بکەن بەس لای ئەوان ئەگەر بێ زۆر لە خۆی بە ئەو هی نەبوو ئەی ڕۆ خۆ هەر بە خیاڵێ نەیهات وەڵا فڵان کەس هەموو دەموچاوی خۆ ڕنیەوە هەشت جار بورایەوە تا نیوەڕۆ یعنی ئەمە بە حساب بە ئازایەتی ئەزانن دەربڕینی یعنی هەستێک بۆ کەسێکی مردوو ئازیزێ بێ هەر کەسێ بێ ئەبێ لە داب و نەریتی هین تێنەپەڕێ وا نەبێ کە بێ بە پێشبڕکێ فڵان کەس ئەوەی لە دەمی لەسەر خۆیان شکانوە فڵان کەس دوو جار ویستوە خۆی بکوژێ نەیانهێشتووە ئەم ئەم نەوعە دیاردانە من بە شتێکی باشی نازانم بەڵام هەموو کەسێ متەئەسیرە بەوەی کە تەنانەت مریشکێکی لێ بمرێت جا نەخوازەڵا کەسێکی ئەزیز یا ئینسانێک یا مرۆڤێک بەو هەموو نرخ و بەهایەوە. باشە کاک قاهر تۆ ئەم لافیتە فلێکسان و ئەم مەسرەفە زۆرە لە تەعزیە و تۆ وەک هونەرمەندێت یەعنی ئەی خواردن حەلی چیە حەلی خواردنەوە چیە هەموو ئەم خواردنانە شتانە من یەعنی یەعنی زۆر بۆ بە دیاردەیەکی زۆر یەعنی هەوڵیان نا تەعزێ بکەن بە یەک ڕۆژ هەوڵیان نا کەم بێتەوە ساحێب تەعزێ هەر لەسەر قەبرانەوەی تر خواحافیزیان ئەکرد بەس ئێستە وا نییە دیسانەوە دووبارە دەسی پێکردۆتەوە بەس بە زیادەوە تۆ حەلت چیە یەعنی چۆن ئەم موشکیلانە خۆی ئەوە لە لەناو ڕاستیا ئەوە کۆمەڵگا بن؟ ئەکەوێتەوە سەر ڕۆشنبیری ئەو کۆمەڵگایە لەبەرەی یانی بەڕاستی نازانم مەسەلەی خۆ دەرخستن و پۆز لێیان لە تەعزیە بێ بە دیاردەیەک کەوا بێ فڵان کەس کاکە 18 لافیتیان بۆ هەڵواسیوە فڵان کەس یا بە کامێرەیان بەناو هۆڵی تەعزیەکە ڕەسمەگرنەوە عەینەن حەفلە یان ئەم هەموو خواردنە کاکە ئەزانی چی من لە تەعزیە بینیمە بە سینی هێناوێنە خواردن لە مەطعەمەوە کابرا مەطعەمەکە بڕۆ بەس ئیشی بۆ ئەوان کردووە 500 600 کەس نانی خواردووە ئێ باشە ئەوە گەر خەڵکێکی فەقیر بێ چییە یعنی جاران جاران کە تەعزیەکە بوو ساحێب تەعزیەکە یەک دیناری سەرف نەیەکرد هەرچی خزم و کەس و کارە بە تایبەتی جارێ لە قەزا و ناحیەکانا نییە هەر ماڵێ لە شوێنی خۆی ئەو ڕۆژە چێشتی لێ نای برد بۆ ئەوێ ئیتر من هی چێشتی تۆ خۆم ئەو چێشتی ئەوە خوا ئیتر ئەم کابرا یەک فلس ئەرک نەیەکەوتە سەر شار بەڵام ئێستا هەموو شتەکان پۆست پۆست لێیانە یعنی خەڵک یەت بەو ئەناقەت و ئینەوە فڵان کەس دەبێت سیارەکەی کە جێ بۆ تازێکە ئەبێ ئەو ئەو مۆدێلە گەورە ئەویان نابەم عەیبە ئەم مۆدێل بەرزەیە با با خەڵک پێم نەڵێن ئەوە بەڵێ ئەی کاک قایەر ئێمە شتەکان هەمووی ئەبینین بەڵێ ئەو کێشانە هەمووی ئەبینین چارەسەر چییە بۆ ئەوە؟ وڵی چارەسەر ئەوەیە ئێمە لەبەرەوەی کە مەسائلی مەراسیمی پرسە ئەو شتانە زیاتر ڕەنگە پەیوەندی خۆی بە کۆمەڵگا و خێزانەوەی بەڵام ئەبێ سەرچاوەیەک هەبێ لەو شوێنەوە کە ڕێنمایی دەرەکە بۆ مەسائلی پرسە ئەو شتانە مەسەن وەکو ئەو قاف وەکو مامۆستا بەڕێزەکان و ئەمانە هەقی وایە سنوورێک بۆ هەندێ لەو شتانە دابنێن بۆی خەڵکێک دڵی لە خۆی دانەمێنێ هیوایە تایە فەقیرە مەسەلەن ڕەنگە هیچ ئیمکانەتیشی نەبێ عەینەن کابرا وتی ئەمەگە فەقیر بوو هەتا مرد شەوی. خەوی بە بە کیلۆیەک گۆشتەوە بینی کەچی بەڵێ لە تەعزیەکەیا پێ شەش مەڕیان سەر بڕی. کاک قاهر ئەم فلێکس و شتە ئێستا زۆر خانەوادە هەن نەخۆشیان هەیە ینی پارەیان نییە بیبەن بۆ لای دکتۆرێکی باش حتا حتا لە ناو شارەکەی خۆی پارەی نیە بیبا بۆ لای دکتۆرێکی باش کەچی لە تەعزیەکە ئەم فلێکسانە هەڵەواسن و ئەبێ لولە کەباب بخۆن و یعنی ئەمە چیە؟ مەسرەفێکی زیادە. تۆ بە باشە حەڵوا زانی. ئێستاش ماوە حەڵوا حەڵوا ئەوە کاک قەهر حەڵوا جاران بۆ سێ ڕۆژانە سێ ڕۆژە ڕۆژەی بوو. تەعزیەکیانە کرد کە ژنەکە یا پیاوەکە بە تەمەن بوایە ئەوانەی کە بە تەمەن بوون حەڵوایان بۆ کردن بەس ئێستا بۆ گەنجەکان حەڵوا ناکەن پاقلاوە برما کڕن خۆ هەر حەڵوا حەڵواکە باشترە خۆی حەڵواکە ئەرزانترە. عەینەن حەفلەی لێیەت یعنی شتەکە ئەنجا پاش ئەوە بێ ئەوەی کە قورئان ئەخوێنێ بێ گەنجێ بێ و دەنگی زۆر خۆش بێ و مەسەلەن ئەگەر چەند ڕۆژ لێ خوێنێ ڕۆژی 300 400 دلار وەرەگرێ و کاکە من من ئەو مواسەفاتەوە خۆ گاڵتە نیە و دیجەیم پێ و بۆ ئەوەی خوێنم و ئەم نەوە شتانە دیاردەیەکی زۆر خراپن بەڕاستی ئەو کەسێک کە کەسێکی لێ ئەمرێ بەوەش ئەمووی کە ماڵی وێران نەبێ یعنی هەق نییە بەو شێوەیە بێڵن بەڵام ئیتر زۆر جار بەربەستێکی وا بە هێز نییە کە بتوانێ گۆڕانکاری لەم شتانەیان بکات کە هەر نەبێ ئەرکێک لەسەر شانی ئەو خاوەن مردووە کەم کاتەوە. دیار بێجگە لەوەی کە هەنێ ئەو شتانەی کە خۆتان ئەیبینن ئێوە زیاتر ئافرەتن خۆتان شتەکانی ناو خۆتان ئەبینن ئەڵێ مەسەلەن ئەچێتە تەعزیە ئەڵێ هەر لە تەعزیە نییە مەوزوع مەوزوعێکی کەیە لەولاوە شتێکی کە ڕۆشتووە لەولاوە ئەو هەر باسی بیری چۆتەوە کە هاتووە بۆ جلوبەرگەکە تەعزیە. ئەو باسی کاکە خەیاتەکە نوکتە ئەو لا نییە باسی لەسەر پرسە؟ ئەوە ئەکا و وەڵی نوکتە نوکتەم لەلایە ئەو دیدی جاران خەڵک کە ئەچوو بۆ تەعزیە زۆر بە مات و مەلولیە ڕۆشت و ئەوانەی لەوانە ئەو شەوە بڵێ کاکە با زۆر دەموچاویشم نەشۆم لەبەرەوەی پێمەوە دیار نەبێ هیچ ئێستا بە میکیاجەوە چن کابرا وتی ئەرێوە کاکە بۆچی ژنەکەی تۆ جوانە ژنەکەی ئێمە جوان نییە وتی کاکە من لە تەعزیە دۆزیمەتەوە یعنی بینیومە چونکە ئەو کاتە خەڵکی میکیاجی نەیەکە لە تەعزیە ئێستا ئەوە نەماوە ئێستا بۆ تازیەکەش میکیاجی تایبەتی خۆی هەیە بەڕاستی ئەمە ئەمە سەر سوڕهێنەرە بەڕاستی. باشە تۆ مکیاجە پێ جوانە یانی قەت سوتفەیەوە کردووە ژنێکە بینی بێ بە مکیاجە و جلی ئەنیقی گۆڕانکاریە خۆی گۆڕانکاریە زانی چۆنە جاران بەنسبەت پیاویشەوە هەرچەنە تەوەرەکە ئافرەتە پیاو نییە بەڵام پیاوەکە کەس کەسوکاری مردوەکە ڕیشیان نەیەتاشی ئاخر ڕۆژ دەلاکێکیان هێنا ڕیشی جەماعەتی ئەتاشی ئێستا کابرا کە یەت هینێک لێرایە دەستڕێکی لێرایە بۆین باخێکی ئەنیق وا خۆی گۆڕیەوە خۆی سپۆر کردووە ڕێگەڵێ چێ بۆ حەفلە ئەبێ ئەڵێن ئەبێ ئەناقەتێ تیابێ لەبەرەی ئەمە باشە پێت وان نییە کاک قارەمانە هەمووی چاولێکەری و لاسایی هەمووی کردنەوەیە؟ چاولێکەری پێ ناڵێم هەمووی پۆزە یعنی ئەمە شتێک نییە یعنی بەڕاستی تەعزیە شتێکە ئینسان پۆز لێیات یعنی وەڵای تر لای ئێمە ئێمە ئەوە یەکێکە لە دیاردەکانی کە یانی نیشانەی دواکەوتوویی کۆمەڵگای ئێمەیە بەڕاستی یانی تەعزیە هی ئەوە نییە پۆزی پێوە لێبێی تەعزیە ماتەمی نییە کە تۆی ئەوەی کە یەتە لەلا حەزەکە خەڵک ببینێ سەردان دەکا بۆی دڵنەوایی دەکاتەوە بۆی هەرچ هەندێک لە خەمەکە کەم کاتەوە نەک ئەوەی کە بێت جاری مەسەلەن گریان و فیغان و لاوانەوە و کۆمەڵە شت بەڕاستی دیاردەیەکی زۆر ئەوەیە بەڵام ئایا ئەو شتە لە لای ژن کەمە بێتەوە نازانم بەخوا. کاک قایەر پەیوەندیەکمان لەگەڵایە نازەخان لە نەرویجەوە فەرموو نازەخان. ئەم کاتەتان باش. سەرچاوم نازە گیان. داوای لێبوردن ئەکەم کەم ئەم تەلەفونەم کرد حەزەکەم مشارەکەیە بکەم لەگەڵتانا فەرموو فەرموو. داوا لەو بەڕێزانە ئەکەم هەچ کەسێ مردووی ئەم بێت پێویست ناکا مێز بڕازێنێتەوە ڕەسمی بخاتە سەر و سینە پاقلاوە و سینە بەرما و عەرز بکات و دانیشێت ئەمە حەفلەی نییە ژن هێنان نییە ئەمە مردنە پێویست ناکات ئەوە بکەن دوای ئەوەش هەچ کەسێ مردووێکی لێ ئەبێت پیر بێ و گەنج بێ ئەو کەسە جێگایەکی هەیە لەو شوێنە و لەو ماڵە پێویست ناکا کە بێنە تەعزیەکەو یان پرسەکەیەوە پێی بڵێن قەی چێکە خۆ پیرە خوا عافوی کا ئەگەر پیر بێ و گەنج بێ ئەو ماڵە هەر مردوێکیان لێ مردوە دەست خۆشیتان لێ ئەکەم زۆر سوپاس هەر دەست ئەوەنە. خۆش بێ ئێمەش تەوەرەکەمان بۆ ئەوەیە کە ئەو شتانە نەمێنێت بەقوربان زۆر سوپاس بۆ چارەسەری پەیوەندیەکەت. بکەین و ئەم نەریتە نەمێنێت. زۆر جوانە دەر بەرنامەکەتان دەست خۆشیتان لێ ئەکەم سوپاس. زۆر سوپاست دەکەین نازە گیان زۆر سوپاس بۆ کاک پەیوەندیەکەت. قایەر مەراسیمە لە ئەوروپا بینیوە مەراسیمی ئەوروپا چۆنە؟ بەڵێ. چۆن هادی وەڵا. من ئەمجارە چووم بەسەر تەعزیەی پیاوێکی بەڕێزا لەوێ ئەمری خوای کرد کە چوومە ئەوێ بەڕیز وەستاون. وەکو مزگەوت نییە مێزی گەورە گەورە دانراوە هەر شەش حەو کەس و لە دەوری مێزێک دانیشتوون و بەڵام لەسەر ئەو مێزێک یعنی ئەو هینی ئەوان دیارە ئەڵبەتە ئەوەیە بڵین تەرمۆزێک قاوە دانراوە ئیتر یان چایە یان قاوەیە ئیتر خۆت دانیشی لە کاتی ئینەکە لەوێ ئەوە نییە بڵین مەسەلەن شەش کەس و پانزا ڕوە بیر تێت ئەوانە هەمووی کێ خواردی خواردی کێ نەشی خوارد ئەڕواتە دەرەوە دوای کە کاتەکەشی تەواو بوو هۆڵەکە زۆر گەورەیە وتیان فەرموو بۆ نان خواردن وتم هیچی ناخوارد وتی وەڵای لای ئێمە وایە دوای لەو سەریشەوە مێز ڕازاوەتەوە چێشتا یعنی عینە لای خۆمان برنج و شلە و گۆشت و تەرتیبات و میوەش دانراوە چی نانە خۆیت و ئیتر دەرەوە ئاواکەی کاقار باسی ئەوروپاکەی دەمالیکی کرد بە خواردنەکانە ئەدە تۆش چایەکمان بۆ تێکە خێر بەسەر چاو بەسەر چاو لە چای دەستی منیش زۆر خۆشە لەبەری زۆر نایکڵێ میوە بخۆوە هەناری تایەوە سێوە لالەگیە و مۆزە مۆزێکیشم بۆ پاکە بە چاو خۆش بەڕاستە مۆز بە چاوە ئەمن ئەمە یەک شتی وام برادەرێکە بووی حەزم لێ نییە بە خێوە چا بە خێوە نەنە مۆز فەرموو کۆسار ئەلو ئەم کاتەو باش. ئەم کاتەو باش کۆسار گیان. کۆسارتان لەگەڵە لە لە پارێزگای هەڵەبجەوە. کۆسار لە هەڵەبجەوە؟ سڵاو ڕێزمان هەیە بۆ هەڵەبجە و خەڵکی هەڵەبجە فەرموو کۆسار گیان. سپاس دەکەین دەستان خۆشێ بۆ تەوەرەکەتان بەڕاستی. چ پێشنیارێک هەیە بۆ پرسە؟ سپاس دەکەین سەرکەوتوو بن. قوربان. وەڵایی لە ڕاستیا پرست دەستان خۆش بێ جەنابتان کۆمەڵێ ڕوونکردنەوەتان یا لەسەر پرسە ئێمەش هەمان ڕەمان لەگەڵ جەنابتانە بەڵام ئێمە گەر بگەڕێنەوە بۆ سەردەمی ئیسلام لە کاتی خۆیان بڵێن تازیە هەر لەسەر قەبران بووە دوای سەر قەبرانی تر تازیە نەبووە. بەڵێ. بەڵام لە ئێسەیا لە کۆمەڵگەی خۆمانا بە تایبەتی بووە بە عادەت و ئۆقۆڵێک بووە بە کەلتور لە ناو کۆمەڵگەی خۆمانا. لە ڕاستیا ئەمە خۆی بۆ خۆی کۆمەڵێ مەسروفات و کۆمەڵێ بارگرانی ئەخاتە سەر خاوەن کۆسار مردووەکە. گیان ئەمە هەمووی وەکو ئەڵێ کابرا مردووەکەی لە بیر دەچێتەوە ئەبێ خەمی خۆ بخوا لە کوێوە یا ئەگەر پارەی پێ نەبێ قەرز بکا یا لە هەمان کاتیشا دڵی میوانەکان ڕاگرێ بۆ کۆسار ئەوەی کە گیان ئێمە دواجار کێشەکان گلەیی ئەزانین. نەیەتە سەر. کۆسار گیان ئێمە کێشەکان دەستان ئەزانین خۆش بێ بەڵام بەڕاستی حەلی قسە چیە؟ زۆر ئەڵەگرێ من نامەوێ کاتان زۆر نایەڵێ لێ بگرم ئومێدەکەم نایەڵێ سەرکەوتوو بن. دەبی ئەڵێ قسە بکەم کۆسار گیان ئاه ئەوە داشخرایەوە چاو لێ کۆسار گیان ئێمە کێشەکان ئەزانین بەقوربان بەڵام ئەمانەیە چارەسەری بکەین چارەسەر لای تۆ چییە؟ دە بۆ خۆ بیڵێ. بۆ پەیوەندیەکی تر ئیشەڵا. دە بۆ خۆ بیڵێ دەی لە ماڵەوە. چاکە خۆشە. زۆر شاد. ڕێزمانێ بۆ کاکۆسار چای ماجەکەین. کاقایەرگیان گیان خواردنێکی خۆشمان ئامادە کردەوە بەس من نەم کردووە من لێم ناوە زەریفی لینە پاسوردی ئێرە چەنە چی کاقایەر نۆ وایفای نۆ ئەتەرنێت باشە بۆ نۆ تەلەفیزۆن نۆ شەحنی مۆبایل ئەمە شعاری ئێمەیە ئەبێ دایک تۆ هاتووی بۆ لای ئێمە تۆ میوانی ئێمەی ئێمە دانیشی قساکەین و سەیری یەکتری یەکەین و خواردن ئەخۆین و بۆیە هینەکە بۆیە ئەوە هەڵیگرە بۆ دوایی نەها نەها زۆر چاکە کاقار چۆن ئەم کللتورە لابین ئەم مەراسیمی با شعاری هەڵکەین ئێمەش زانی چۆنە بەڕاستی لەگەڵ ڕێز و خۆشەویستیما بۆ ژن ئێمە هەموو لە ژن بووین و ژن هاوسەرمان و ژن خوشکمان و ژن دایکمانە بەڵام ئەوە ڕەنگە کۆمەڵی خەڵک وابن هەموان وا نەبن دیاردەیەکی زۆر خراپە ینی بڵین ئەنجامەکە ئەنجامە خراپەکە هێرەگەڕێتەوە بۆ بۆ داهاتی ئەو خێزانە بۆ حاڵەتی نەفسی ئەو خێزانە پێویستە ئەو شتانە سنوورێکی بۆ دابنرێ وابێ کە بەها جوانەکەی بێ نەبێ بە منافەسەی پۆز لێیان و فڵان جلی پلە لەبەر کردو فڵان ئەوەی ئاڵتون ناوە لە خۆی فڵان کاکە ماقۆ عەرزی عەرزی ئەزیا نییە کاکە ئەمە ئەمە پرسەیە تۆی دڵنەوایی کەسێکەکەی کە کەسێکی ئەزیزی مردووە ئیتر پیر بێ گەنج بێ هەر کەسێ بێ هەموو کەسێک ئەزیزە هەموو ئینسانێک ئەزیزە ئەڵێم ئەو سنوورە یا لە ڕێی مامۆستا بەڕێزەکانەوە یا لە ڕێی تەعلیماتی وەزارەتی ئەوقاف. کۆمەڵێ شت ئەوە بکەن بەڵام ئەمان من بە چارەی نازانم چونکی ئەوە ئیلا نەبێ لە خودی خێزانەکانەوە دەست بکا بەو شتە یعنی کەسێک کە لە گەڕەکێکە خەڵکێکی معقولێ اقتراحی ئەوەکە چۆن تەعزیە کرا مەسەن لە سێ ڕۆژە بوو بە دوو لە دوو بوو بە یەک دەبا ئەوانش سنوورێکی بۆ دابنرێ یعنی بەڵێ ئەی کاک قایەر ئەم خۆ گریان و شیوەن و ئیتر سەریانە کێشن بە دیوارە پەلە پەلە ئەیبەن بۆ خستەخانی یعنی مردوو بەوەیەتەوە نەخێر نەوەڵا پێویستە ئینسان سەبر و تەحەمولی هەبێ ئەو شتانە بەڵام ئیتر ناڵێن ئێ ڕۆ خۆ مێردەکەی مردبوو هەر بە خەیاڵیشانەیە بەڵێ بەڵێ ئەو دیاردەیە زۆر زۆر بەڕاستی تازە مردووە ئێمە شەمۆ زۆر ئەوەیە کاک قایر گیان بە یارمەتیە چم چێشتەکە هێنا ئا دە وەڵی شتێکی زۆر چاکە ها ئەوە لەوێ هینیەکەم وانێ یاڕەبی بۆ خاتری پێغەمبەر کەس پرسە و ئەوەی نەبێت بەڵام ئیتر ئەگەر بشبێت دەسەڵات بێت چونکی هەرە موان جای مردنین بەس زۆر خۆشە شتەکە لە داب و نەریت تێنەپەڕێ ینی خەڵکانێکە کەسێکی ئەمرێ ماڵی وێران نەبێ جارێکی کە ماڵی وێران نەکەنەوە چونکی بەڕاستی کاک قایەر گیان یەک پەیوەندیمان لەگەڵە زەحمەت نەبێ کاک سامان لە چەمچەماڵ. کاک سامان پێشنیارت چیە؟ سلام علیکم. علیکە سلام. چۆن کۆنتڕۆڵی پرسە بکەین؟ وای دەستخۆشم بۆ بەرنامەکە پێ بەڕاستی لە ناو کۆمەڵگەی خۆمانە لە ناو کۆمەڵگەی خۆمانە بووەتە دیاردەیان تازیانی ئێ سامان گیان ئەزانین بۆتە دیاردە بەس ئاقڵ بم بەس چارەسەرێ لایە تۆ؟ ئەوە چی بوو؟ ئەلو ئەلو گیان گوێمان لێتە سامان گیان. وەڵی چارەسەر ئەوەیە کەوا چارەسەر ئەوەیە کەوا ئەلو ئەرێ ڕۆڵەوە چی لە قوڕگە گیرا؟ دای خەرو ڕەق بینەوە. ئەوە بۆ وا لێهاو کوڕم. دەی چارەسەرمان پێ بڵێ بەس ئاقا. چارەسەر ئەوەیە کەوا وەڵا نەریتی پرسە نەیەلین لە کۆمەڵگەی خۆمانا بەڕاستی وەهای لێ هاتووە بێزار بووین. وابزانم لەو مەنتیقانەی ئێوەش پرسە زۆر دوور و درێژە وەنیە؟ وەڵایی زۆر دوور یانی لە ماوەی خۆمان پرسەیەکمان هەبوو دەوری هەفتەیەکی خایان هەتا تەواو بوو. مەسروفاتی زۆر بۆ تەبعەن. ئارە وەڵا ئێمە ژەمانەیە و مەسروفاتە نەمێنێ توازی تۆزە کەم بێتەوە ساحێب تازێ تۆزێ پشوو با بەڕاستی تۆ لێشت دەقەومیە و وەڵا ڕاستەکەی دەستخۆشیم بۆ میوانانیشت. سوپاس کاکە سامان گیان سوپاس بۆ پەیوەندیەکە و ئیشەڵا قەت تەعزیەتان نابێ و خۆتان خۆش بن سوپاس بۆ پەیوەندیەکە و ئەرێ و زەریف چی لێ ڕۆڵە ئەو چێش دروستەکە یا چێشتێتی ئەگە بەخێر وەڵا برنجەکەم تێکرد. کاک قایەر و کۆتا وتی تۆ چییە بۆ ئەم بابەتی پرسەیە ئەمە لابەرین نا نا ئابابس برنجی سامان بخۆ بۆ خۆت بێنە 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 تۆ عەزێت مەکێشە ئەوە برنجی سامانە خڕەکەیەتی ئەمەش مەحشیە ئەی وەی گیان کاک قائر وەی گیان دەبی خۆ دەی قاپ بێنەوە بۆتان تێ کۆتا تێبینیەکەمان پێ بڵێ و سەرنجەکانمان پێ بڵێ و با ئیتر دەستکەین بە ناخواردن چی بکەین کاک قائر بەڕاستی خەڵک گیری خواردەوە دەزەم شتانەوە هیچ کەسێ دەسەڵاتی مردنی نییە مردن لە دهینوتی برا گەورەیە هەموو کاتێ بەڵام گرنگەوە لە دەرگای هەموو ماڵەکەیە لە دەرگای هەموو ماڵەکەیە بەڵام گرنگەوەی ئینسان سەبر و ئارامی هەبێ بزانە کە ئیتر مردن هەر کەسی جێگای کەس ناگرێتەوە بەڕاستی کەس گوێ لە کەسیش نەکرێت چاولێکەری نەمێنێ چاولێکەری نەبێت تەنها دەربڕینی ئەو هەستە ناخۆشی کە لە کاتی مردنایە هەر کەسێ بە شێوەیەک دەرەیە بەڵام جوانتری وایە کە سەبر و ئارامە هەبێت لەبەرەوەی ئەمڕۆ لە منە سمێنێ لە تۆیە دووسبەی لەوە ینی هەمومان هەر لەو ڕێگاین چی پێویستەکە ئیتر بەو شێوەیە لە خۆمان بکەین یعنی خەڵکانێک هەبووە یعنی سێ چوار جار مردووە بۆ خەستەخانە تا ئێوارە ئێ باشە قەی ناکا کە یعنی پێویست ناکە ئینسان ئەوێ ئارامی هەبێ ئینجا ئەو دابونەریتەش بەڕاستی تێک نەیەن یعنی خەڵکێکە چێ بەس تەنها مجرد. هەستی خۆی دربڕێ و هاوخەمی خۆی دربڕێ بۆ وایە، ڕاست خاوەن دەکەی. مردووەکە بەخوا، بە کاک شێوەیەکی قایەر، جوان با و من کەمێک دانیشێ نەک حەوت سەعات دانیشێ. ئا، کاک قایەر من خۆم بە چاوی خۆم بینیومە لە تەعزیە بەڵێ. کە ئەوە نییە چۆتە ئێوارە چێشت کەمە بێتەوە دایمە ئێواران چێشت کەمترە وەک لە بەڵێ وایە. نیوەڕوان ئاوا دەستی خسۆتە شلەکە و گۆشتی تیانە بۆ بە قێز و بێزەوە خواردوێتی. بەڵێ وایە. یەعنی خەڵکم بینی یەعنی بۆچی لەم کاتی قەیرانەیا بەڕاستی هەریەکە لە ماڵی خۆی نانی خۆی بخوا و بچێ بۆ تەعزێکە. کورە ئەڵێ ئەیڕۆ یەک شلەی لێ ناوە ئەی چەند شلە وەڵا بێ سێ ئەبێ شلە گۆشتی ئەبێ ئێمە سورۆکراوی بۆ سەر برنجەکە دانەناوە کورە بۆ خاتری خوا کەیمونی نەخۆ کانی وەتمان نییە کاکە. یا شلەکە گۆشتی تیا ئا نەبوو. گۆشتی تیا نییە یا وانیە؟ ئەڵێ بۆ برنجی کوردی نەکڕێ بۆ ئەو برنجەو لێ ناوە بۆتان بابە تێکە. خەڵک ڕوومان تێکە ئیشەڵا و دیاردانە ڕوو نایە کاک قایەر گیان و یا دەستخۆشی ڕەبی لێ هیچ ئەکەین ماڵێک دەست خۆش خوسەی بێ. تێ نەکەوێ بەڵام ئیتر کە تێشتی کەوت هیچ دەسەڵاتێک نییە. دەست خۆش بێ کاک قایەر گیان. دەستی ئێوەش خۆش بێ هیوادارین ئیشەڵا هەر چێشتی خۆش خۆین چێشتی پرسە نەخۆین. ئیشەڵا چێشتی ئیشەڵا. خۆشی بخۆی. ئینشاڵا خۆتان تێکەم. ئیشەڵا. زۆر سوپاست دەکەم خۆشەویستان لێرەیە هاتینە کۆتایی بەرنامەکەمان هیوادارم بەسوود بووبێت و و خەڵک ئیتر فێری ئەوە نەبێت چاولێکەری بکەن لەگەڵ لەگەڵ بەرامبەرەکەیانە هیوادارم ئەم دیاردەیە نەمێنێ و کەم بێتەوانە. خۆشەویستان بۆ سبەی نیۆڕۆ برنجی سامان لێ بنێن. خواتان لەگەڵ تا هەفتەی داهاتوو ئیشەڵا باسی پرسە ناکەین ئێمەش نانەکەمان بێ ئێوە بێ ئێوە ناخۆش. ناخۆش. خواحافیز فەرموو. یا الله. با ئەمە لابەین.